من پێم خۆشە ئێستا بۆ ڕای گشتی و بۆ هەموو خەڵکی کوردستانی ڕابگەێنم بابەتێکە بوو ئەویش ئەوە بوو کە قوتابیەک لە 22 دوی 2021 بە چەقۆ لە پشتەوە لە مامۆستای خۆیدا بوو ئەم قوتابیە گیرا با بڵێن هەتاوەکو سیویەکی پێنج لە سزم بوو تا ئێستا تا سیویەکی پێنج لێکۆڵنەوە بەردەوام بوو مەحکەمە نەکراوین ینی نەچونێتە پێش حاکم هەردووکمان با بڵێن حکم بدرێت لە سیویەکی پێنج ئەو قوتابیان بەرداوە حاکم بەری داوە ئێستا ئەم قوتابیە لە شاری هەولێر نەماوە لە منتیقەی چەمچەماڵ و سلێمانە ئەم قوتابیە بە هیچ جۆرێک نەدەبوایە بەربێ بەپێی ئەم بەڵگانەی کە ئێستاوە من بە جەنابی حاکشم ڕاگەیاندووە حاکمیشم ڕاگەیاندووە ئەوە لێژنەی پزیشکیە ئەوە راپۆرتی لێژنەی پزیشکی هەمیشەیە کە ئەمن هەتا شەش مانجکە دەبێت دەبێت لە ژێر چاودێری دابم لە بەرەی چاک نەبوومە ئەوە راپۆرتی لێژنەی راپۆرتی کۆتایی نەخۆشخانەی تەواری ڕۆژهەڵات ئەوە راپۆرتی بیداییە بەپێی هەموو راپۆرتەکان نەدەبووە ئەم قوتابیە ئازاد بکرێ بەڵام ئێستا ئازاد کراوە من داواکارم لە سەرۆکی حکومەت داواکارم لە بەڕێز سەرۆکی هەرێم کە بەدەم داوامەوێن بەڕاستی هێشتا من برینەکەم ساڕێژ نەبووە ئەو قوتابیە ئەوەندێت کە برینەکەم قوڵ بووە کە قوتابیەکەیان بەرداوە داواکارم ئەم مەوزوعە بە هەموو کەسێکی بەرپرسی ئەم هەرێمە بگات کە داوای بەڕاستی ئەوە دەکەم کە هەرچی زووترە ئەو قوتابیە دەستگیر بکرێت لەوانەیە ئەو قوتابیە با بڵێن کارشتر لەگەڵ من بکات ئەگەر لە دەرەوە بێت بۆیە داواتان لێ دەکەم کە کەناڵەکانی ڕاگەیاندن و هەموو کەناڵەکانی تریش ئاگادار بکرێنەوە کە ئەم قوتابیە نەدەبوایە بەربێ بەپێ ئەم ڕاپۆرتانەی کەوا لەبەر دەستمان. باشە مامۆستا ئەو تەڵەبە باوکی ئەو تەڵەبە چ کارەیە بۆ باوکی ئەو کاری ئازادکردنەکەی چیە؟ بەڵێ باوکی باوکی ئەو قوتابیە کارمەندە لە سەرۆکایەتی هەرێم داوام دەکا باوکی ئەو قوتابیە کارمەندە لە سەرۆکایەتی هەرێم داوام دەکا بەڵێ. ئەگەر باسی هۆکاری ئەو شەڕەیە ئەو بەڵێ بۆچی ئەو من ئەم ڤیددیوێشتان بۆ دەنێرم کە لە ڤیددیوەکەم لەلای ئەو ڤیددیوم بە خودی حاکمیش پیشان داوە حاکم عیماد خودی حاکم عیمادیش ئەم ڤیددیوی بینیوە کە هۆکاری شەڕەکە هیچ شەڕێکم لەگەڵی ئەنجام نەداوە هیچ شەڕێک تەنها ئەوە من تەفتیشم کردو لە ناو پۆلدا ئەو قوتابیە کەلوپەلەکانی ژستا لە بن ژێر دەستی حاکمدایە ئەو قوتابیە کەلوپەلەکانی دامبۆکسی پێ بووە تا بۆکس خەنجەری پێ بووە موبایلی پێ بووە پاکەتی پێ بووە چەرخی پێ بووە ئەو کەلوپانە ئێشتا لە ژێر دەستی حاکمدایە لەبەرەوەی بە نووسراوی ڕسمی داوای کردووە دوای ئەوە هاتە خوارەوە گوتم باوکت بهێنە بۆ ئەوەی ئێمە ئیجرائات لەگەڵ بکەین جارێشتر و کەلوپەلان دووبارە نێن تۆ قوتابخانە وتی مامۆستا باشە ئێستا بچم وتم نا بەیانی بڕۆ دوای ئەوە لە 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 پێش قوتابخانە ماوەی سەعات و نیوێک چاوەڕێی منی کردووە واتە ئامادەکاری بۆ تاوانەکە کردووە چۆتە ماڵەوە بە وتەی دایکی چەقۆی هێناوە دایکی دەڵێ من نەمزانیوە بەڵام هاتۆتە ماڵەوە چو هاتۆتە دەرێ لە ماڵەوە چەقوی هێناوە لەسەر من ڕێی من ڕاوەستاوە لە پشتەوە لە ڤیددیوەکەش ئامادە ئاماژەی دیارە زۆر بەڕوونی لە پشتەوە لە منی داوە کە ئەوە تە گەیشتمە خەستەخانە پشتم لە پشتمدا چەند سانتیمێک چەقۆکە چۆتە خوارەوە سیەکانمی کون کردبوو لە هەم لەم لاش بە هەمان شێواز ئێرەشم کون کراوە بۆی ئەو نەزیف داخلی ئەو خوێنەی کە لە ناوەوەیە بێندێتە دەوە من تاکو ئێستا باری تەندروستیم ناجێگیرە واتە بەپێی هەموو راپۆرتی شەش دکتۆر کە من چاک نەبوومەتەوە بۆیە من بەڕاستی گلەیم هەیە لە جەنابی حاکم داوا لە حکومت دەکەم من مۆزەفی حکومەتم من فەرمانبەرێکی ئەم حکومەتەم پێویستە ئەوە جارێ بەرنەدرابایە واتە ئازاد نەکرابایە هەم لە ڕووی کێشەی کۆمەڵایەتیشەوە هەم لە ڕووی ئەوەی کە جەنابی حاکم باش دەزانێت کە هێشتا ئەوە راپۆرتی دکتۆرە ئەو لەسەر راپۆرتی دکتۆر ئیش دەکا کەلەوەی ئایا ئەو زۆر باش ئەوە ئەگەر ڕوونکەوە ئێستا لە ژوورێ بوو لە مەحکەمە بووی ئەوە ڕوونکەوە ئەو قوتابییە بە بڕیاری کێ ئازاد کراوە گەر حاکم بڕیاری نەدابێت؟ بە حاکم بڕیاری داوە بە بڕیاری حاکم عیماد فارس ئاکریی ئازاد کراوە بەڵێ بەڵێ دادگاکان نەپرسی لەبەر چی ئەو بڕیارە داوە؟ پێم گوتیە من هۆکارەکەم هەمووی پێ گوتیە حاکم عیماد حاکمێکی زۆر زۆر باش بوو بەڵام من پێشم گوت گوتم جەنابی حاکم تکا لێ دەکەم ئەم کوڕە من من چاک نەبوومەتەوە من هێشتا زۆر خەتەریات هەیە لەسەر ژیانم لەبەرئەوەی هێشتان ساڕێژ نەبوو برینەکەم لە دوو ژوورێ من هەتا ئێستا ناتوانم لەسەر پشت بخەوم هەتا ئێستا ناتوانم لەسەر تەنیشت بخەوم لەبەر ئازاری ئەو چەقۆی کە پێمەوەیە بەڵام جەنابی حاکم دیارە وای پێ باش بووە ئازادی کردووە من داواکارم لە دووبارە و سێبارە لە سەرۆکی حکومەت و سەرۆکی هەرێم کە چەند جارێک عەریزەم داوە کە ئەوانیشم ئاگادار کردوتەوە. ئەم بابەتە هەست دەکەم یانی ئازاد دەکرێت بۆیە من دیسان لێرەوە لە ڕێی هەموو کەناڵەکانەوە داواکارم لە سەرۆکی حکومەت داواکارم لە سەرۆکی هەرێم کە بە زووترین کات ئەم تۆمەتبارە دەستگیر بکرێتەوە لەبەر ئەوەی من هێشتا باری تەندروستیم باش نەبوو.